پێ دوایە لە کاتی یاریکردن پێویستە گاڵتە بە تیمی بەرامبەر بکەین بڵێ دەبێ ئێمە بیبینەوە ئێوە هیچ نازان و خراپن و هیچ باش نینە و ئەی ئەبێت چی بکەین ئەوان ئێجا دەبێ ئەمە هیچ نەڵێن ئەگە بردمانەوە دەبی نەگرێ دەبێنێ ئەگەر ئێمە بردمانەوە پێما خۆش دەبێ ئەگەر دۆڕاشی نابێ بگرێن چکە یاریەکە بۆچی یاریەکە بۆچیە پارسا کە ئێمە ببینەوە نابێ فشەی بێگین زۆر باشە ئەچکە یاریەکە بۆ خۆشیە و ئەبێ دڵمان زۆر خۆش بێ کە یاری دەکەین باشە ئەی چیت هەیە بۆ تیمی بەرامبەر دڵت خۆش بوو کە یاری لەگەڵیان کرد زۆر باشە دەست خۆش ئەی بێرین خان تۆ چی دەڵێ دڵت خۆش بوو کە یاریت کرد باشە کاکە پارسا کەمێک بگەڕێەوە دواوە ئەزیەت نەبێ دەست خۆش بێرین خان تۆ چی تێ لەسەر یاریکە خۆش بوو بەلاتەوە خۆش نەبوو بەدڵت بوو پێ دوا بوو دەیبەنەوە لە یاریەکان نەخێر ئەمێر دەڵێ پێم وانە بوو دەیبینەوە باشە دەست خۆش بێ ئەی تۆ پێ دوا بوو یاریەکە دەبنەوە یانە یاریەکان زۆر خۆش بوون و هیچ عیبی نەبوو ڕۆژێکی خۆشمان بەسەر برد و نابی کەسێک بگرین کە ئەو نەبدۆڕا بباتەوە هەر بژی بسوڕێ جانی من دەست خۆش باشە چ ئامۆژگارێک تێ بۆ منداڵان کاتێک یاری دەکەن پێویستە چۆن یاری بکەن ئێستا نابی گەمەیان پێ بکەین نابی بگرین زۆر باشە بگرین نەپێیان پێ بکەنی هەر بژی زۆر باشە کەواتە یاریەکە بۆ خۆشیە پێویستە ئێمە بە ئارامی یاری بکەین و تونند و تیژ نەبین لەگەڵ یەکترەوە وشەی نەشیاویش بەکارنێنین باشە کۆتایی بە بەرنامەکە بێنین دیسان یاریچتر بکەینەوە لە پرۆگرامێکی تر لە پرۆگرامێکی تر باشە کەوایە تۆزێک وەرنە لای من وەرنە لای من دێ تۆزێک وەرە پارسا وەرە ئێرە جانی من وەرە ئێرە پارسا پێجانی من دەست خۆش کاکە یوسف تۆش پارسا ئازانم ئێستا ئێمە ئامۆژگاری منداڵان دەکەین کە بەیەکەوە کاتێک یاری دەکەن بە جوانی یاری بکەن باشە یەڵە باسەیری کامێراکە بکەین منداڵانی ئازیز دەمانەوێت کە کاتێک ئێوە یاری دەکەن بە شێوازێکی تونند و تیژ یاری نەکەن و یاریەکە بۆ خۆشی و بۆ فێربوونە نابێت کاتێک کە ئەدۆڕێن چی بکەن کاتێک کە ئەدۆڕێن نابێت چی بکەن نابێت بگرێن نابێت چی بکەن زۆر باش هەر بژی